خۆت ناوگەیەنی بێ هیچ. دڵکەرانم پێ دەڵێن هێوا بکە. هێواش ئازیز پێ دەڵێن ئەوە چییە ئەڵێن مردوو. ئەکەنی ئەڵێن ئەوە چییە وەرزی پێکەنی. ئەگیرێی ئەڵێن بێ هێزە. ئەبی گوێ ئەگری ئەڵێن چییە زمانت قووت داوە. قسە ئەکەی ئەڵێن تۆزێ بێدەنگ بە. ئەو هەموو قسەیە چییە؟